دو پارێزگای کەرکووکیش لە کوێی ئەو ڕێژەیە 400 مامۆستای بەردەکەوێت لە قی کەرکووکی یەکێتی مامۆستایانیش داوا دەکات ڕێژەیەکی بەرچاو بەر کەرکووک بکەوێت بەو پێی شارەکە پێویستی بە مامۆستای زیاتر هەیە. بەمەبەستی پڕکردنەوەی ئەو بۆشاییەی لە کەرتی پەروەردە و فێرکردندا هەیە بڕیارە حکومەتی هەرێمی کوردستان 4000 مامۆستا بە شێوازی گرێبەستدا بمەزرێنێت. ئەو ژمارەیەش بەسەر پارێزگاکاندا دابەش دەکرێت و شاری کەرکووکیش بێبەش نەبێت لەو دامەزراندنە. بەڕێوەبەری بەشی خوێندنی کوردی شارەکەش ڕایگەیاند لە کۆی ئەو ڕێژەیە 400 مامۆستا بەر کەرکووک دەکەوێت و فۆرمەکانیش لە ماوەیەکی کەمدا لە ڕێی لیژنەیەکی تایبەتەوە بە پێی چەند مەرجێکی تایبەت دابەش دەکرێت. دوایەوەی ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێمی کوردستان ڕەزامەندی نوان لەسەر دامەزراندنی 4000 مامۆستا بە گرێبەست بۆ هەموو پەروەردەی محافەزات لە شارەکانی هەرێمی کوردستان. ئەو 4000 پشکە دابەش دەکرێت بەسەر شارەکاندا. پشکی کەرکووک ئێمە داوامان کردووە سەتادە کەمتر نەبێ، واتە لە 400 مامۆستا کەمتر نەبێ. ئێمە دوو لیژنەمان دروست کردووە، لیژنەیەك بۆ پێشوازی بۆ ماوەی دەڕۆژ فۆرمەکان دابەش دەکات و لیژنەیەکش بۆ گەڕانەوەی فۆرمەکان، ئەویش دەڕۆژ بۆ ماوەی دەڕۆژ فۆرمەکان وەردەگرینەوە. فۆرمەکان ڕیزبەندی و خاڵبەندی تایە، هەموو بە پێی خاڵە، خەلیجی کام کولیەیە، کەسوکاری شەهیدە، کام ساڵ تەخەرروجی کردووە، کۆمەڵی ڕێنمایی تایە کە دەرچوانی کۆلیژ و پەیمانگەکان بە چاوی خۆیان نەیبینن. لقی کەرکووکی یەکێتی مامۆستایانیش داوا دەکات ڕێژەیەکی بەرچاو بەر کەرکووک بکەوێت بۆ پێی شارەکە پێویستی بە مامۆستای زیاتر هەیە تاوەکو کۆتایی بە کێشەی خوێندکارانی بەشی کوردی بێت. ئەو 4000 مامۆستایی کە وەزارەتی مالیە مسادقەی لەسەر کردووە داب مەزرێ لە ڕێگای گرێبەستەوە بۆ سەرجەم هەرێمی کوردستان بۆ وەزارەتی پەروەردە، ئەڵبەتە ئێمە وەکو کەرکووک پشکمان بەرەکەوێ، بەڵام لێرە دووبارە غەدر لە خەڵکی کەرکووک کراوەتەوە. لێرەوە بڕیارمانداوە کێشێتی مامۆستایانی کوردستان لە قی کەرکووک کە ببینە چاوێکی نەزیه، ببینە چاودێرێکی زۆر بوێر لەسەر ئەم پرۆسەیە، لەسەر دابشکردنی فۆرم، لەسەر وەرگرتنی ئەو خەڵکانە کە دڵنیایە نەکەینەوە. ئێمە هەوڵە دەین دەستی حزب بەدوور بگرین لەم پرۆسەی دامەزراندنا و دوور بێت لەسەر ئەساسی محسوبیەت و منسوبیەت نەبێ، بەڵکو لەسەر حسابی کەفائە بێ، لەسەر حسابی لێهاتووی بێ، لەسەر حسابی توانا بێ بۆ خزمەتکردنی ئەم شارە. پێشنیازی من بۆ وەزارەی خوێندنی باڵا یا بۆ وەزارەی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان ئەوەیە، داوایان لێ دەکەم وەک مامۆستا لە زانکۆ کە ناوچە داوراکانی کەرکووک بێبەش نەکەن لە دامەزراندنی ئەو مامۆستانەی کە ینی ڕێژەی ئەو مامۆستانەی کە لە کەرکووک دامەزرێن بۆ هەرێمی کوردستان، چونکە ناوچەکان دابراوەکان بەڕاستی زۆر لە هەموو کات و ساتێکە تووشی نەهامەتی بوونە، تووشی ئەوە بوونە لە دامەزراندنیشە بێبەش بووینە. لە دوای پرۆسی ئازادکردنی شاری کەرکووک زیاتر لە 6000 مامۆستای بەشی خوێندنی کوردی دامەزراون، بەڵام ئەو ڕێژەیە برینەکانی خوێندنی کوردی ساڕێژ نەکردووە. بڕیاریشە لە ماوەیەکی کەمدا حکومەتی هەرێمی کوردستان 4000 مامۆستای دیکە دامەزرێنێت و لەو ڕێژەیەش لە سەدادەی بەر کەرکووک دەکەوێت. بەنا سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. ئیدارەی قەزای خانەقین داوا دەکات سەمەنی زیاتریان بۆ دابین بکرێت و تاکید دەکاتەوە بە هۆی دابینکردنی بڕی پێویست